مەسلەی خانە نشینی نایاسایی و لەم ڕۆژانە لە تۆرە کۆمەڵایەتیەکان ناوێندێ سەرکردەی کۆمەڵی ئیسلامی دێن. خانە نشینی سەربازی لە کۆمەڵی ئیسلامی بەم یاسایە کراوە. یاساکە کێیە؟ یاسای ژمارە 38 ساڵی 2007 پێشمەرگە دێرینەکانی شاخی کۆمەڵی ئیسلامی لە پێش راپەڕین ئەوانەی کە لە چەند شوێنێک ناوەکانیان دێن و بڵاوێکەنەوە کاک عەبدولستار مەجید و کاک حاجی قاسم و کاک حاجی فاروق، ئەمانە کاتێ خەڵک عسکەری فیرار بووە ئەمانە لە شاخ چەکی بەرگری لەم میلەتەیان پێبووە. ئەوانەی ئێستا بە پلەی زۆر بەرز خانە نشین کراون هەنێکیان دوای ئەمانە یا لەگەڵ ئەمانە لە شاخ بوون، بۆیە خەڵک باوان نەزانێ کەوترا خانە نشینی هەمووی نایاسایی. کۆمەڵ ئیسلامی خانە نشینی سەربازی بەم یاسایە کراوە. ئەگەر پەرلەمانە دەرچووە بەڵێ یاساکە یاسای پەرلەمانە مادەی دە ئەڵێکی خزمەتی پێشمەرگە لە ڕیزەکانی بزوتنەوەی ڕزگاری خوازی کوردستان یا لە ڕیزەکانی پێشمەرگەی کوردستان بەر لە دەرچوونی ئەم یاسایە بە خزمەت بۆ هەموو مەبەستەکانی خانە نشینی و سەرموچە و پلە بەرزکردنەوە و ئەوانە بەردەوامن لە خزمەتدا ئەنرێ بە مەرجێ خزمەتەکەیان لە لای فەرماندەی گشتی پەسەند بکرێ و لەلایەن وەزارەتی پێشمەرگەوە حساب بکرێ. خەڵکێک لە زانکۆکانی مووسڵای بەعس خوێندوویەتی ئێسا خۆی باداڵێ من شەهادەم هەیە. لەو کاتە پێشمەرگەکانی ئێمە لە شاخ مەحروم بوون لە خوێندن لە ژیان بەعس بۆیان گەڕاوە شەڕی کردوون، بۆیە مافی خۆیەتی پێشمەرگەکانی ئێمە، پێشمەرگەکانی یەکێتی نیشتیمانی، حزبی سۆسیالیست، حزبی شیوعی، پارتی دیموکرات، هەر کەسێک کە لەو شاخە بووە مافی خۆیەتی ئەم یاسایەی گرێتەوە کە پێش ڕاپەڕین چەکی بەرگری لەم میلەتەی هەڵگرتووە لە ئەنفال و دوای ئەنفال و کیمیا باران. ئێمە ئەسەفەکەمان ئەوەیە خەڵکێک جاش بووە، مستەشار بووە، ئامرسریە بووە، بەشداری تاوانەکانی دژبە میلەتی کوردی کردووە لە ناو خانە نشینانە هەیە. خەڵکێک تەمەنی ئەو تەمەنە نییە کە لێرە دیاری کراوە بۆ خانە نشینی سەربازی تایە هەیە، ئەوە ئێمە نین، کۆمەڵ ئیسلامی نییە. خەڵکێک عسکەری فیرار بووە لەو کاتە کە پێشمەرگەکانی ئێمە لە شاخ بوون، خەڵکێک عسکەری فیرار بووە لە ئوردوگاکانی ئێران. نابێت گلەیی بکا کە ئێستا ئێمە خانە نشینمان هەیە بێت تۆڕی کۆمەڵایەتی بەژێنێ بڵێ وەڵا نایاساییان هەیە. خەڵکێک یەک مانگ لە مەجلیسی حکم دەوامی کردووە یەک مانگ، ئێستا بە 6 ملیۆن دینار بە پلەی وەزیر خانە نشینە. عیبە ئەمە بێت لە فەیسبووک مزایدە لەسەر ئێمە بکا و ناوی سەرکردەکانی ئێمە بڵاوکاتەوە.